خێزانی ئاسوودە. بە ناوی خودای گەورە و میهرەبان. بینەرانی ئازیز سڵاوی خوای گەورەتان لێبێت. ئەزیزانم ئومێد دەکەین هەمووتان خێزانی ئاسوودە و خۆشبەختتان هەبێت. لەم بەرنامەیە، لەم زنجیرەیە دەمانەوێت هەنگاو بە هەنگاو، قۆناغ بە قۆناغ بچین بۆ دروستکردنی خێزانێکی ئاسوودە. وەکو بیرخستنەوە باسی خێزانمان کرد، باسی ئاسوودەبوونمان کرد، باسی خێزانی ئاسوودەمان کرد، باسی ئەو خاڵانەمان کرد بە شەش خاڵ لە دوو بەرنامەی پێشووترا کە ئایا خەڵک هاوسەرگیری بۆچی دەکات بۆی کچ و کوڕە جوانەکانمان تووشی هەڵە نەبن بزانن ئەو شتەی کە لە مێشک و لە دڵ و دەروونیانایە ئایا دەتوانێت بتوانێت و هەنگاو بنێت بۆ ئەوەی کە خێزانێکی ئاسوودەیان بۆ دروست کا لە داهاتوو یان تەنها حەز و ئارەزوویەکە و و لە داهاتووە ناگەن بەو ئاوات و ئامانجەیان. ئەمڕۆ لە هەنگاوی دووەما بۆ خێزانی ئاسوودە کۆمەڵێ خاڵی تر بۆ جەنابتان باس دەکەین چۆن بتوانین خێزانی ئاسوودە دروست کەین. ئەزیزان لە قۆناغی دووەمە کە زۆر جار لە کتێبەکانە باس کراوە لە کتێبە دەروونزانەکانە باس کراوە بریتە لە قۆناغی هەڵبژاردن. کاتێک کە تۆ بە من دەڵێیت دەمەوێت لە خانوویەک خۆشبەخت بم من یەکسەری پێت دەڵێم وریا بە هەموو خانوویەک مەکڕە. کاتێک کە تەلەفۆن بۆ من دەکەی دەڵێی کاک تۆر لە پێشانگای ئۆتۆمبێلم دەمەوێت سەیارەیەک بکڕم یەکسەری دەڵێم چی؟ گومانی تێدا نییە من بم تۆ بی هەر کەسێکمان بین دەڵێین ئامان وریابە هەر لە خۆتەوە هەموو سەیارەیەک مەکڕە بە ڕواڵەت هەڵمەخەڵەتێ. بۆیە قۆناغی دووەم کە زۆر گرنگ و موهیمە و لەم بەرنامەیە باسی دەکەین بریتییە لە قۆناغی هەڵبژاردنی هاوژین، هاوسەفەر، هاوسەر. گەنجە جوانەکانمان، ئەوانەتان کە بڕیارتان هێشتا نەداوە، بە درێژایی ئەم بەرنامەیە دەتانەوێت فێری ئەوە بن چۆن خێزانێکی خۆشبەخت و ئاسوودە دروست کەن، دەبێ هەوڵ بدەن، دەبێ بزانن چی کاتێ گونجاوە بۆ ئەوەی خێزانێکی ئاسوودە دروست کەن. ئەگەر دەتانەوێت خۆشبەخت بن، ئەگەر دەتانەوێت خۆشگوزەران بن و بۆ ماوەیەکی هەمیشەیی ئێوە وابن، دەبێ وریا بن، لە هەڵبژاردنەکەیا زۆر وریا بی. عەینەن ئۆتۆمبێل، کاتێک کە ئۆتۆمبێلێک دەکڕیت و بەس تەنها لەبەر ڕواڵەتەکەی و تۆزێک تیتیلە و پیپلە و کۆڵێ شتی پێوەیە و بە تەرتیبات و شتی پێ هەڵواسراوە زۆر لات جوانە و تایەکەی ڕەش کراوەتەوە و تەرتیبات دوای ماوەیەک سەیرەکەی سەرفی دەکات بەنزین زۆر سەرف دەکات وەکو مواسەفات نییە تایەکانی تەواو نییە مەکینەی تەواو نییە گێڕی تەواو نییە بەڵێ تەشبیه نەبێت کچ و کوڕیش ئاوایە ئەزیزم خێزانیش ئاوایە تەنها و تەنها بە ڕواڵەت و نازانی هەڵبژاردنێکی تەندروست بکەی بەداخەوە تۆ دەکەویتە غەڵەتەوە ئەزیزەکەم ئێمە کۆمەڵێ خاڵ بۆ جەنابتان باس دەکەین بۆ هەڵبژاردنی هاوسەر چی بکەین خاڵی یەکەم کاتی ئەنجامدانی هاوسەرگیری بەڵێ دەتێ دەکرێت تۆ عاشق بیت دەکرێت پێت خۆش بێ زوو هاوسەرگیری بکەیت بەڵام تکا لێ دەکەم وریابە ئەتەوێ خێزانێکی ئاسوودە دروست کەی تا ئەو کاتەی هەلومەرجی تەواوەتیت بۆ نەگونجێت بۆم کارە تا ئەو کاتی کە هەست ناکەی بە تەواوەتی پێگەشتویتە و ئامادەسازیت هەیە بۆ هاوسەرگیری هاوسەرگیری مەکە لە کچ و لە کوڕان پێت دەڵێن بەڵێ پەلە مەکە پەلە مەکە لەوەی کە نەوەک کچەکە شوو بکات با بە پەلە بچمە ژوورەوە و بچمە پێشەوە و ماری ببڕم و یەک لای کەمە و تەواو و بازوو بیگوازمەوە چونکە تووشی هەڵە دەبیت ئەزیزەکەم تۆ ئەگەر ئەمەت بۆ نەبوایە و یەکێکی ترت بێنایە زۆر باشتر لەوەی ئەمە بهێنیت و دوای شەش مانگ تەلاقی بدەیت کچە جوانەکەمان تۆ کاتێک کە یەکێک هاتۆتە پێشەوە هێشتا کە کاتی نییە کاتی نییە بۆ تۆ کاتی نییە بۆ کە بۆ بۆ کوڕەکەش کە هاتۆتە پێشەوە کاتی نییە بۆ هەردووکتان و تەمەنەکەتان ڕێگە نادات کاتێک کە هاوسەرگیری دەکەیت و گوزەرانی هەردوولاتان نەگونجاو نییە، بە پەلەتە و دەتەوێت بۆ زوو ماڵ و عایلە دروست کەی، من دەڵێم تۆ شووت نەکردایە باشتر بوو لەوەی دوای ساڵێک بە تۆراوی یان بە تەڵاقدراوی بێیتەوە ماڵی دایک و باوکی خۆت. و نمونەشمان زۆرە لەم خاڵەیە. بۆیە لە ڕۆژگاری ئەمڕۆماندا کە ژنان لە دەرەوەن، لە ناو ماڵن، لە ناو بازاڕن، لە ناو فەرمانگەکانن، وەکو فەرمانبەرێک ئیش دەکەن، وەکو کەسێک ئیش دەکەن، زۆر زۆر گرنگە هەم ئافرەتەکەش هەندێ مەرج لە لا مێشک و ئەقڵ و دڵ و دەروونیا هەبێت بۆ کاتەکەی، هەم کوڕەکەش مەرجی هەبێت. بزانێت چۆن پێداویستیەکانی خۆی جێبەجێ دەکات، دەبێت بزانێت چی کاتێک هەڵدەبژێرێت، دەبێت بزانێت چ بەرەو کوێ دەچێت. ئەگەر تۆ کاتەکان نەگونجێنی، ئەگەر تۆ هاوسەرگیرێکی پێشوەخت بکەی یان هاوسەرگیرێکی درەنگ وەختیش بکەی هەردووکیان زۆر خراپە. کاریگەری خراپی دەبێت لەسەر ژیانت لەسەر داهاتووت بۆیە گەر گەنجێک ئێمە هەمیشە وتومانە هە نە زۆر درەنگ نە زۆر زوو ڕەنگە بەڕێزێک ئێستا سەیری بەرنامەکەمان دەکات بڵێ دکتۆر بەڕای تۆ خۆزگە لە بەرنامەکە بڵێ چی کاتێ گونجاوە ئەم کاتانە ڕەنگە لە کەسێکەوە بۆ کەسێک بگۆڕێ گەنجێک ئومێدی خوێندنی هەیە و دەیەوێت خوێندنێکی باش و چاک و مەزبوط دروست کا و دوای بنیادنانێکی باش بکات فکرێکی دەعوە و بانگەوازی هەیە فکرێکی دارایی هەیە فکرێکی کۆمەڵایەتی هەیە و کۆمەڵە بیر و بۆچوونی جوانی هەیە دەیەوێت بۆ داهاتووی خۆی و بۆ دنیا و قیامەتی جێبەجێ کا ئەمەیان ڕەنگە بڵێن لە 25 ساڵیشا زۆر باشە لە 30 ساڵیشا زۆر اعتیادیە باشە بەڵام گەنجێک هیچ خوێندنێکی نییە، هیچ ئیش و کارێکی تری نییە، تەنها دوکانێکە و لەبەردەم ماڵی باوکیا دەڵێن ئەمە لە 17 ساڵی و 18 ساڵیش زەواج بکا ڕەنگە زۆر باش و چاک بێ. کەواتە لە کەسێکەوە بۆ کەسێک، لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێک، لە بیرکردنەوەیەکەوە بۆ بیرکردنەوەیەک بیر بۆ کۆڵ دەگۆڕێت. زۆر بە دەگمەن من یەکێک پرسیارم لێ بکا بە تەلەفۆنێ بڵێ کاک تۆ چی تەمەنێ باشە یەکسەری ڕقەمێک بخەمە چنگی. بە گوێرەی کاستەکە، بە گوێرەی کاتەکە، بە گوێرەی تەمەنەکەی، بە گوێرەی خانەوادە و ماڵەکەی، بە گوێرەی ئەو پیشەی کە هەیەتی، بە گوێرەی ئەو خولیانەی کە هەیەتی، بە گوێرەی ئەو ئامانجانەی کە هەیەتی کاتەکەی دەکرێت بڕیار بدەی. بۆیە خاڵی یەکەم وریابە کاتەکە گونجاو بێ. خاڵی دووەم ناسینی پێویست، پەلە مەکە ئەزیزم. پاش خۆ یەکلایی کردنەوە بۆ هاوسەرگیری، دەبێت ئەو پێوەرانەی کە لە هاوسەرگیریدا هەیە و کاریگەرن لەسەر کەسی بەرامبەر، دەبێت هەوڵ بدەیت بوونیان هەبێت. دەبێت بزانی ئەو کەسە بناسیت. بەداخەوە زۆربەی کات بەدی دەکرێت کچەکە و کوڕەکە لە دانیشتنێکی ڕوخسارییە، لە حەفلەیەکە، لە شاییەکە، دوور بێ خوایە لە تەعزێیەکە، نەخێر لە موناسەبەیەکە، نەخێر لە سێڵفی گرتنێکە، نەخێر بۆ نموونە لە بازاڕێکە، یەکتریان بینیوە تەواو. ئێوارە سەرەکەی عەشرەتێک ئەکاتە ئەگە ئەخاتە ڕێ و بە بە سیارێکە و بە پیکابێکەوە ئەڕۆن و ئەیانەوێ ئەم ماڵە خوازبێنیەک باش بکەن بۆچی وەڵاهی لە حەفلەیەک بینیومە بۆچی دەتەوێ ئەم کچە بێنی ڕۆڵە وەڵاهی لە بازاڕ بینیومە بۆچی دەتەوێ وەڵاهی ڕەسمێکیم بینیوە لای کوڕێکی برادەرم یان لە فەیسبوکێکە ئەمە چۆن ئەبێ ئەمە کەی مەرجی خێزانی بەختەوەر و ئاسوودەبوونە بۆیە زۆر جار ئەمانە چونکە یەکتری ناناسن هەر وەکو عەینەن تەشبیه نەبێ کە پێشتر باسم کرد عەینەن ئەوەیە کە تۆ خۆتەکەی بە ناو پێشەنگایەکە وەک نەدووبدی سیارێکە بینی تۆزێ جوانە و مەزبوتە و لە ماعی لێدراوە و پۆلیش کراوە یەک سەرڵی کاکەم سیارەیە کڕم دوای سەرەکەی ئەمە سەرەتانە دوای سەرەکەی ئەمە بەڵایە دوای سەرەکەی ئەم سیارەیە هەر بێ دایک و باوکە دوای سەرەکەی ئەم سیارەیە ئەسڵەن ناگۆڕێ تەحویل نابێت هیچی نییە ئەشیای دەست ناکەوێت وەکۆڵێ بەنزینی زۆر سەرفەکات مەکینەکەی سەرف دەکات بالضبط ئەمەش وایە کاتێک کە تۆی کچ و کوڕێک دەتەوێت خێزانێکی ئاسوودە دروستکەی دەتەوێت خێزانێکی خۆشببخت و ئاسوودە دەبێت کەسەکان بناسی خاڵی سێەم دەبێت سەرنجی ئەخلاق و تایبەتمەندی کەسەکە بدەیت چی جۆرە ئەخلاقێکی هەیە ئایا ئیرەی هەیە ئایا ئینکاری هەیە ئایا ڕقاویە ئایا تووڕەیە کەمانە بەڕاستی کۆمەڵە سیفاتن لە شادەماری ئەو کەسەیە ڕەنگ دەداتەوە ئەگەر ژن و مێرد هەردووکیان توڕە بن، هەردووکیان ئینکار بن، هەردووکیان بێتاقەت بن، هەردووکیان کەسێکی کەئیب بن، هەردووکیان کەسێکی کەمدوو بن، لە داهاتووە بەڕاستی ژن و مێردێکی خۆشبەخت و ئاسوودە دروست نابێت، ژیانێکی سەخت، ژیانێکی پڕ کێشە و پڕ ناڕەحەتی دروست دەبێت. من دەڵێم یەکێکیان توڕە بێ و یەکێکیانیش ئارام بێت زۆر باشە. سارد و گەرم یەک دەگرن ڕەنگە ژیان خۆشبەخت کەن، بەڵام هەردووکیان ڕقاوی، ڕقاوی، هەردووکیان توڕە، هەردووکیان عەبوس، هەردووکیان ئینکار، بەڵێ لە داهاتووە ژن و مێردێکی بەختەوەر و خێزانێکی ئاسوودە دروست نابێت. تەنانەت خاڵێکی تر کە زۆر گرنگ و موهیمە، تۆ دەبێت هەوڵ بدەیت ئایا ئەو کەسە لێبوردەیی تێدایە؟ ئایا ئەو کەسە بە بوونی لێبوردەیی لە داهاتووە کاریگەری دەبێت؟ بەڵێ چۆن کاریگەری نابێت؟ ژن و مێردێکی بەختەوەر و خۆشبەخت و ئاسوودە دروست دەبێت. تەنانەت لە خاڵی چوارەما زۆر جار باس کراوە دەبێت سەرنجی ئەخلاق و ڕەوشت و تایبەتمەندی خانەواگەش خانەوادەکەشی بدەیت. کاتێک کە تۆ دەپرسیت و دەڵێیت ئەم خانەوادەیە تا ئێستا دووسێ بووکیان بە بکۆڵێت بە تەلاقدان داوە، کاتێک دەبیستیت و دەڵێیت کە ئەم خانەوادەیە هەر بە عایلە وان تۆزێ زۆر بە چاوی سووک سەیری بووک دەکەن، کاتێک دەبینیت بە عایلە و خانەوادە دەڵێیت ئەم ماڵە و خانەوادەیە هەر بە عایلە تۆزێک بە چاوی سووک سەیری زاوا دەکەن، زۆر جار ئیهانە بە زاوا دەکەن، زۆر جار کێشە بۆ زاوا دروست دەکەن، زۆر جار مەرج و پەڵپی زۆر بە زاوا دەگرن، دەبێ وا بکەی، دەبێ ئاوا نەکەی، دەبێ بێیتە لای ماڵی ئێمە، دەبێ لە گەڕەکی ئێمە، دەبێ بار نەکەی، دەبێ نەچی بۆ خوێندن، کۆمەڵێ مەرجیان هەیە، تۆی. گەنجە جوانەکەم تۆی زاوای بەڕێزمان تۆ چاکتر تێدەگەی. کەواتە خاڵێکی تر زۆر گرنگە دەبێت سەرنجی ئەخلاقی بدەی، دەبێت سەرنجی تایبەتمەندی خانەوادەکەی بدەی، ئەگەر نا تۆ هەڵبژاردنێکی تەندروستت نەکردووە و لە ئەنجاما خێزانێکی خۆشبەخت و ئاسوودە دروست نابێت، تەنانەت باسی ئاینەکەیان، بیروباوەڕیان، ئەفکاریان، بیرکردنەوەکانیان، چونکە لە داهاتووە ئایا دەوڵەمەندن، ئایا هەژارن، ئایا قەرزارن، ئایا دوژمندارن؟ چەند جار بینیومانە دە کوڕێکی بەڕێز ئەڵێ کاک تۆر ژیانم وێران بووە بۆ؟ وەڵایی کچێکم هێناوە لە ماڵ و خانەوادەیەک دوژمندارن ئێستا بۆم دەرکەوتوو ئەمە دوژمندارن ئێستا بۆم دەرکەوتووە تاک بە تاکی ئەم خانەوادەیە مەطلوبن بۆ کوشتن و بۆ ئەوەی کە کێشیان بۆ دروست بێ بۆی تەقیان لێ بکرێ بۆی ناتوشی ناڕەحەتی بن ئێستا وای لێهاتووە ئەمیش بووە بە بەشێک لە گێژاوەکە نەخێر ئەڵێ دکتۆر عایلەی ئەمانە تێوەگلاون لە بەشێکی گەندەڵیە نەخێر تێوەگلاون لە بەشێکی کێشەیەکی سیاسیە لە بەشێکی کێشەیەکی تیرۆرە لەبەرەوە لە ئەنجامە تۆش تێوە دەگلەی کوڕە جوانەکەم کچە جوانەکەم ڕەنگە ئەمانە لە ئەنجامێکی تەنها بەس بە چاوێکی وەکۆڵێ جوان و ناشرین و بە چاوێکی عاشقانەیەکی سەریع سەیرەکەیت و تۆ تەسەورەکەی کوڕەکەت بە دڵە و کچەکەت بە دڵەوە تر هەموو شتەکانی تر زەڕوی سفرەکەی بەڵام ئێمەیە کە تەمەنێکمان بەڕێ کردووە لە ژن و مێردایەتییە و لە ژیانی هاوسەرگیرییە و تەمەنێکمان بەڕێ کردووە لەگەڵ ئەم کێشانەیە بۆیەمان دەرکەوتووە بەڵێ ئەمانە شادەماری خێزانی ئاسوودە و خێزانی خۆشبەختن لە داهاتوو تەنانەت دوودڵ و دڵڕاڕا مەبە. یەکێکی تر لەو خاڵانەی تۆ لە کاتی هەڵبژاردنی هاوسەرگیریە نابێت دوودڵ بی نابێت دڵەڕاوکێ بێت نابێت تۆ بەڕاستی هەر کەسێک کە قسەیەکی بۆ کرد یەکسەری تۆ کاریگەری لەسەر دروستکە من دڵنیام تۆ سەد جار ئاڕ وەردەگری سەد جاریش ئاڕ دەدیت و لە ئەنجامە بە بێوە و کۆڵە بەبێ بەبێ خانەوادە دەمێنیتەوە بە شوو نەکردووی دەمێنیتەوە بە ژن نەهێنان دەمێنیتەوە چونکە تۆ بەڕاستی دوودڵی ڕاڕای من ڕاستە وتم بڕۆ پرسیاری دایکی بکە پرسیاری باوکی بکە پرسیاری خوشک و برای بکە پرسیاری خۆی بکە پرسیاری ئەخلاق و وەکۆڵە سیفەتی خانەوادەکەیان بکە بەڵام من نەشم وتووە تۆ سیفەتێکی بچوو گەورەکەرەوە من دەڵێم بپرسە، کۆمەڵێ مەعلومات وەرگرە، کۆمەڵێ زانیاری وەرگرە، چونکە گەر تۆ دوودڵ و دڵەڕاوکێ بی و مێشێ بکەی بە گامێش، من دەڵێم ئەمەش خراپە. بۆیە دەڵێم پرسیار بکە، بۆیە دەڵێم وەکۆڵێت ئیستیجابەت هەبێ و هەواڵ بپرسە، نەوەک لە داهاتووە شتێکی بەسیت بزانیت، پێشتر هەواڵت نەپرسیوە و دوای ئەوەی کە خێزانەکەت هێنا ئینجا گەورەی کەی تۆ ببێ بە هۆی تەڵاقدان ئەمەشمان بیستووە و بینیوە کچ و کوڕەکە مەعلوماتیان لە یەکتری نەپرسیوە دوای ئەوەی کە کچەکە لەگەڵ کوڕەکە ماڵ و خانەوادەیان دروست کردووە هەندێ شت لە یەکتری دەرکەوتووە هەندێک مەعلومات و زانیاری لە کچەکە لە کوڕەکە لە یەکتری دەرکەوتووە سەیری کردووە ئەم زانیاریە بەسیتە کە ڕەنگە زۆر گەورەش نەبێ بەڵام چونکە تازە زانیانە لە خۆیان گەورە کردوتەوە و لە ئەنجامدا گەشتووەتە تەڵاق بۆیە ئەمەش هەنگاوێکی زۆر گرنگ و مویم بوو کە تکاتان لێ دەکەم لە هەڵبژاردنی هاوسەرگیریە جێبەجێی کەن ئەگەر ئەم هەنگاوەمان نا ئەوە هێواش هێواش دوای ئەوەی کە زانیمان بۆ ژن دەیەنین و ئەم هەنگاوەنشمان نا بۆ ئەوەی هاوسەرگیریی باش و چاک و مەزبوط بکەین و چۆن بتوانین شەریکە بەشمان هاوژینی خۆمان بدۆزینەوە ئومێدەکەم هەنگاو بە هەنگاو بۆ خێزانی ئاسوودە بچین تا بەرنامەی داهاتوو بە خواتان دەسپێرم بە ئومێدی خێزانێکی ئاسوودە خواتان لەگەڵ. شايفة نجمة صغيرة وين راحت وين راحت النجوم اللي معاها بس وين امها وابوها بس وين امها وابوها ودي اكتب كل مواسلها إليها ودي تبقى خێزانی ابتسامتها ئاسوودە. عليها ودي اكتب كل مواسلها.